سەرکار قامەتێ بکە. الله أكبر الله أكبر، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله، حي على الصلاة، حي على الفلاح، قد قامت الصلاة. الله وأدامها وجعلها من الله أكبر الله أكبر، لا إله إلا الله. الله أكبر، لا إله إلا الله. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة، آت سيدنا محمدا الوسيلة والفضيلة المحمود الذي وعدته، وارزقنا وشفاعته وزيارته برحمتك. استووا واتصلوا يرحمني ويرحمكم الله. بسم الله الرحمن الرحيم. نويت أصلي فرض الصلاة. الله أكبر. الله. چی کاکە؟ ئەتوو یەکەم جار هاتی مزگەفتی ماڵت خرانەبی. کورە کاکە لۆ چم کردی خۆ قابلە چی ئەمنش هاتمە نوێژی جەماعەتم کردی خۆ. کورە کاکە دڵەمان تێ نوێژ جەماعەت، نوێژ جەماعەت کەنجی وایە. ئەوە تۆزە لە گەروێ بکە. ئەوە کاکە ئەوە گوناه زیاتر لە خێر. کورە کاکە ئەتوو حەیدەری فەقیری نەدیتیا. کورە کاکە هەمیش دەورەمەند با مایە بەزی چی خاوێن داهاتم بەس ئەمن عەمەلەمە عەمەلە لە ئیشی هاتم ڕا لامدام نوێژی جەماعەت. ئەتوو عەمەلێ وەنیە؟ بەلێ. لە ئیشی نایەوە؟ ئێ. ئەو شمەکە پیسەر لە دەرێ لەبەر خۆ نا لاوێشکە و شمەک خاوێنەکە لەبەر خۆ وەرە جەماعەت کاکە نوێژی جەماعەت خێرە. هەر نوێژە بە 27 نوێژی هەیە، بەس نەک بۆ نەوەی 20 و ئەو تۆزێ لانایە خەرجکەی و مزگەفتەکەش پیس کەی. کاکە مزگەفت مارێ خوایە، مارێ خوایە، خۆ مارێ من تو نییە بە داوای لێبوردنەکی هیچ لە دل نەمینێتن. باشە باشە. کاکە نوێژەکە کەس نەوت نوێژە، خۆ نەک بۆ نەوەی. دەوە. باشە. مزگەفت. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. كي نشكر نوات خوا. لۆ بابە نوێژکردن کوانی؟ بەس بەم برێ چەند کیلۆ سیر خواردیا؟ کاکە چەند کیلۆ سیری چ حالی چ قلە سیرۆکەکم خواردیە لەگە سەرکە پیازۆکە چی خۆ چ قابلە چ دوام ماعیدەم تەوانێ کاک خۆدا ڕێم لە تو گوتێ جێم لە تو گوتێ چێ یعنی؟ لێ لە من نەگرتیە هاتێ نوێژە سەر چاوم بەس کاکە بە قورعان بە قورعان نێ نوێژێ بارتە کاکە ئەو عالەم هەموو ئیزعاج کردیە ئەخە زانی چ مۆلک لەدار وەڵا وتی لای نەمزانی ئەو نوێژەم کوو کرد کوو کچومە تەعیات کوو کچومە کوو هاتمەوە بە قورعان نوێژم قبول نییە کاکە ئەوە نوێژکردن نییە. کورە کاکە کو نێمە نوێژی هەر نوێژەکی جەماعەت بە 27 نوێژی هەیە ئەدێ من نێمە نوێژی جەماعەتی گوناهم دەگاتێ کو دەبی؟ کاکی خۆم زانم گوناح دەگاتێ بەس ئەو عالەم هەموو ئیزعاج دەبی کاکی خۆم نابیەوە باشە؟ باشە کاکە باشە. سوانم جاشکەوە نەتبینم. نا وەڵا ئەنگۆ نییە هەر ڕۆژەیەکتان نییە ئەمنی بەس خۆ دادەشتێنەوە ئا فێر بووینە هە کەیفتان بە من نایەوە. سەعی ئەوش کارنەوە نییە کاکە عالەم ئیزعاج دەبی عالەم گوناحە گوناحت دەگاتێ گوناح بار دەبی سەعی لەوە تووبە کاکی خۆم. باشە. تازە گوت نەبینەوە تەکی ناکەمەوە. Thank you. السلام علیکم ورحمة الله. خۆزگم دایتە بەر پێچە پرکو دەبێتە توالێتی. کاکە دەبێ بگەڕێ کورە باب دەمە توالێتی کورە تەنگا. واقع توالێتی بلا تو ناهامل لە منە. ئێ کورە کاکە تەنگان ئەم خوا خوام و سەلامەکەی بداتەوە ئەمە لە سۆرێ سبەینێوە نیە هەر سێ سات نوێژم نیە بەو دەست نوێژەی کردیە. کاکە تو دەتەوێ نوێژەکەت بە جەماعەت بکەی و خێرت بگاتێ؟ ئێ کاکی من جارەش کە لە خۆت جەماعەتت کرد دە دەقە چارێگەک پێش نوێژێ دێم دەست نوێژش قوتە و ڕوقتە جوان هەردەگرم دەچم لە ژۆرێ دادەنیشم وەوی بۆ ئیستراحەت خۆت بە قامەتەکەش ڕابگری. ئاخە نوێژ بۆ هەڵایە و بۆ تەنگاویە و من لە خەرچینانەوە خۆ قوبر دەبی. ماشاءاللە ماشاءاللە لە شەر سونی چەوانێ من کورە ئەمن نازانم هەموو مزگەفتەک نیە مامۆستا ئەچێ ئەنگۆ هەنیا هەموو لەم بوونە مامۆستا هەر ڕۆژەیەکەتان یەقەم دەگرن ناوەلە بەس مەرەتان ئەم بەسە خۆدا بچێ باشە باش سەرێ سمکەکم بە توکەتێ هەرچی تێدا ئەمش لە عەشبەتان چونکە تەنگاوم. کاکی من جارەش کە ئەوها مەکە خۆ مەسەلە کەیف پێ نەهاتن نیە غەرەتە ئیشەکە. باشە کاکە باشە. دە باشە دەبڕۆ دەی دەبڕۆ. یاڕەبی خوایە توشی چ بووین الحمدللە زۆر شکر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. السلام عليكم. السلام. کاک سعید کاک نوری مەڕونیشم پێتانە. اللهم انت السلام منك السلام الله لا اله الا هو الحي القيوم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار آمين. کاک سعید کاک نوری لۆیە ئەنگۆم هێشتەوە عەزم لێ بوو دوو قسەتان لەگەر بکەم. کاک سعید جەماعەت زۆر گازاندەیان لە تو هەیە گازاندەکانیشیان هەمووی تەواوە. یەکەکیان دەرێ مام سەعید بە جلکی ئیشێوە دێتە ئیش دێتێ نێژێ ئەو جلکانێ هەموو پیسە و لە ناو مزگەوتێ دایدەوەشێنی ئەو تۆز و تارەی هەیە کە بە قەلب وێ هەمووی ناو مزگەوتی ئەوە دەکا. کاکە ئەوە دروست نییە ناکرێت ئەتوو بەو جلکانە بێی بەو شێوەی بێی ئەخە چونکە ئەتوو ڕاستە دەرێ ئەمن عەزم لە نێژی جەماعەتە و خێرەی نێژەکەم 27 نێژ بی بەڵام کاکی خۆم ئەخەر ئەوەی بزانە ئەتوو گەر خەڵکەشکە ئەزیەت دەدەی یەکەشکە دەبی لە دووت و بێ ئەو مزگەوتەی پاک کاتەوە خایەن کاتەوە ئەوە کەواتە ئەتوو زەرەر و زیانت هەبوو بەو نوعە جلکانە مێ نوێژێ دروست نییە ئەو بۆ نوعە جلکانە. یەکەکی دی یان جەماعەت دەرێن نازانم سیر و پیاز و تون و ئەو شتانە دەخواتن کە بۆنیان دێ. کاکە قرپی دێنیەوە خۆت ئەستەن هەر نابی ئەوە لە ناو مزگەوتێ بکرێ قرپت بێتەوە دوای بەڕاستی ئەتوو برایەکی خۆت ئەزیەت دەدەی نوێژەکەت دروست نابی ئەوها لێی ئەتوو بە قرپی و بەوەی کە برایەکانی خۆت ئەزیەت بدەی. یەکی دی دەڵێ وەڵا مام سەعید بە دەستنوێژی گرانەوە ئەوە ڕۆژی ملی لە من نایە بەو دەستنوێژەی هاتێ نوێژێ دەکاتن. کاکە ئەوانە دروست نین ئەتوو بە دەستنوێژی گران لۆ دێ نوێژێ دەکەی پێش وەختێ بە دە دەقە چارێگاک وەرە ناو مزگەوتێ یانەچێ لە ماڵەکەی خۆت دەستنوێژێکی جوان و پوختە و ڕوختە هەر بگرە وەرە لۆ نێژێ وەبی خێری 27 نێژەکەت بگاتێ خۆ بەو شوێن خێرەکەت ناگاتێ هەر هەنگاوەکیش کە لە ماڵێ دەینێ لە بۆ مزگەوتێ دێی گوناحەکت پێ هەردەوەری ئەگەر بە دەستنوێژێکی پاک و بێگەرد و جوان بێیە ناو مزگەوتێ گەڕانەوەشت هەر هەنگاوەک کە دەگەڕێیەوە گوناحشکەشت لێ هەردەوەرێنی. ئەوە سوننەت و ئادابی ناو مزگەوتە دەبی بەو شێوە بێیە ناو مزگەوتێ نەک ئەو هالەی کە ئەتوو دێیە ناو مزگەفتێ بە بۆنی ناخۆش و یان بە جلشی ناڕێک و یان بە شتەکی والەی ئەوانە ئەزیەتدانی موسڵمانە و نوێژەکەشت دروست نابی ئەو هالەی ئەوجا عەزیشم لێیە بەڕاستی یانی لێرە بەدواوە بگۆڕێ. وەڵاهی بەخۆی مامۆستا بەڕاستی ئەوانەی جەماعەت گۆتیان هەمووی ڕاستە بەس بەخۆی ئەمن پێش ئێستا نوێژم هەنەدەکرد ئاداب و ئاداب ئادەبەکانی نوێژکردن و ئەوانەم نەزان بەس وەڵاهی هەموو لۆ من بۆ دەرس و عیبرەت یەک یەک نییە شتەکانم چاک کردەوە خوا خێری توش بنووسی لە بۆت ڕۆن کردمەوە باشە ئەمنیش لێرەوە نییە. بەو نەوعەیە کە دەرێ بەو نەوعەیە دێمە نوێژ و جەماعەت. مامۆستا دەنگی زۆر بەرزە هەموو ماڵێ غەڵەت دەکاتن. ئەها ئەوەش یەک لە گوناهەکانی ناو مزگەوتێ نابی دەنگی خۆت بەرز کەیەوە خاسەتەن دەنگت ئەوەندە بەرز کەیەوە بەسەر دەنگی مامۆستای دا زاڵ بی ئەوەش هەر نابی لەبەرەوەی حەدیسیشی لەسەرە دەقی ئایەتی قورئانی پیرۆزیشی لەسەرە ئەوەش دەبی تەرک بکەی باشە ئەوجا. باشە مامۆستا ئەو شتانە هەموو تەرک دەکەم ئیشاڵڵا ئیشاڵڵا وە ناکەم هیچ مسوڵمانێک لە دەستە من نیە ئەزیەتی ببینی و بە خاوێن و باوێنی دێم و لەسەر ئادابەکان دێم نوێژ و تاعەتی خۆم دەکەم و دەگەرێمەوە. ئەوجا عەزیشم لێیە تەکلیفەکم هەیە عەزم لێیە پێکەوە بچینە کن مارێ ما ساعەکی پێکەوە بخۆین. وەڵاهی مامۆستا ئەوە نا عەز ناکەم بێ. ئێ ئەخە سەبەب بزانم لۆ نایەی؟ وەڵاهی پێم عەیبە بە بێجامە بێم ماری. ئەها بزانە ئەتو پێت عەیبە بە بێجامەی بێیە ماری مامۆستای. بەڵام ئەتو بە بێجامەی هاتیە مارێ خوای گەورە. ئاخر کاکی خۆم ئەوەش ئادابی جل و بەرگیش یانی ئادابی خۆی هەیە لە بۆ هاتنە ناو مزگەوتێ پێویستە بە ئادابەکی زۆر ڕێک و پێک بێینە ناو مزگەوت.